نەخۆشخانەی ژیانە بۆ چارەسەری تووشبووانی کۆرۆنا. دەیان نەخۆش لێرە ئازاری جەستە و بێخەوی و تەنگە نەفەسی پەرێشانی کردوون. ڕۆژانە لە ناو تووشبووەکاندا مردن تۆمار دەکرێ. لە دەرەوەی نەخۆشخانە کەسوکاری نەخۆشێک کە چل ڕۆژ پێشتر بە کۆرۆنا گیانی لەدەستداوە دەوروبەری نەخۆشخانەکە سەوز دەکەن. کەسوکاری خالیدی حاجی حەسەن لە چلەکەیدا دوودار وەک ئاماژەیەک بە 72 ساڵی تەمەنی باوکیان بە دەوروبەری نەخۆشخانەکە دەچێنن. سۆران دەڵێت باوکی کەسێکی ژینگە دۆست بووە، هەر بۆی ئەوان لە بری مەراسیمی چلە بڕیاریاندا دەوروبەری ئەو نەخۆشخانەی سەوز بکەن کە ماوەی چەند ڕۆژێک باوکی تیایدا چارەسەر کراوە و ستافی نەخۆشخانەکە لەگەڵیدا هیلاکیان کێشاوە. باوکمان چ ڕۆژ لەمە بەر لەم نەخۆشخانەیە کە نەخۆشخانەی ژیانە تایبەت بە نەخۆشی کۆرۆنایە کۆچی دوای کرد بۆ دوای ماڵاوای لە ژیان کرد. باوکمان یەکێک بۆ لەو کەسانە کە ژینگە دۆست بووە، هەمیشە عەزیز بە جوانی ژینگە هاتووە. هاوڕەکانی کە ئەو ڕێبەشەشان لێرە ئامادەنا شاهیدی ئەومان بۆ دەن کە باوکمان چەند ژینگە دۆست بووە، چەند عەزیز بە جوانی سروش هاتووە. باوکمان چوار ڕۆژ لەم نەخۆشخانەی ماوە، دوای مانەوەی چوار ڕۆژ وەفاتی کرد. ئێمەش لەسەر وەسەیتی خۆی و هەر جوانی وەکو بنەماڵەکەمان هەستن بە چاندینی 72 دار پێشکەشکردنی بەم نەخۆشخانەیە وەکو 72 ساڵ ژیانکردنی باوکی ئازیزمان. لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا نزیکەی 400 کەس لە سنووری ڕاپەڕین گیانیان لەدەستداوە. 300 لەوانە لە ناو نەخۆشخانەکانی سنووری ڕاپەڕین کۆچی دواییان کردووە. ئێستا نەخۆشخانەی ژیان 45 نەخۆشی کۆرۆنای لێ داخل کراوە. ڕەوشی ژمارەیەکیان جێگیر نییە. لە سەرەتای سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا لە سنووری بەڕێوەبەرەتی گشتی تەندروستی ڕاپەڕین ئێمە بە کۆی گشتی و پشکنینانەی کراون تا ئێستا تایبەت بە کۆرۆنا نزیک بە 30,000 پشکنین کراوە تا ئێستا. لەو ڕێژەیە بەداخەوە تا ئێستا 300 هاوڵاتی بە نەخۆشی کۆرۆنا ژیانیان لەدەستداوە. لە ئێستادا لە نەخۆشخانەی ژیان بۆ چاودێری ورد و نەخۆشیە گوازراوەکان بە پشدەرو بیتوێنەوە بە هەمووی، لە ئێستادا 45 هاوڵاتی داخل کراون لە ناو نەخۆشخانەکان داوانەی هەڵگری ڤایرۆسی کۆرۆنان و لە ژێر چاودێری پزیشکیدان. ئێمە وەکو بەڕێوەبەرەتی گشتی تەندروستی ڕاپەڕین بەردەوامین لە هەوڵی ڕووبەڕووبوونەوەی پەتاکە و لە ئێستادا لە سنووری ئیداری ڕاپەڕین بە هەردوو قەزای پشدەر و بیتوێنەوە نزیکی دەبنکەی کوتانی هاوڵاتیان بە پێکوتەی ڤایرۆسی کۆرۆنا کراونەتەوە و بەردەوام ڕۆژانە لە کوتانی هاوڵاتیان. چاندنی دار و سەوزایی بە ئەندازەی ژمارەی ساڵەکانی تەمەن دوای بڵاوبوونەوەی کۆرۆنا و مردن بە نەخۆشیەکە لە سنووری ڕاپەڕین زیادی کردووە. کەسوکاری کۆچکردوانی کۆرۆنا بە هاوکاری بەشی باخچەی شارەوانیەکان لە چلەی کۆچی ئازیزێکیان هەڵمەتێکی دار و نەمام چاندن لە شوێنێکی گشتی کە شارەوانی بۆیان دیاری دەکات بە ئەندازەی تەمەنی ئەو کەسەی کۆچی دوای کردووە دەڕوێنن. ئاراسەمی کوردستان 24 چوار قڕنە.